وەڵا سەعات تقریبا یەکەم ڕوبع بوو. بۆ تەقە کرێ نازانم، ئەوە خۆیان دەزان، من نازانم چی، من کێشەمان نییە لەگەڵ کەس. ئێوە خەریک چی بوون کە تەقیانەکان؟ وەڵا تازە خۆتنی، تازە چون خۆتن نەمازانم. تەقە دوای تەقە هاتینە دەشتەوە سێرکە، هیچ نەماوە، کەس نەماوە، کەسیش لە کۆڵان نەبوو. تەقەکان زۆر بوون؟ وەڵا تقریبا دە فیشەک بوو، دە فیشەک 8 ئەوە تقریبا. زیانی چییە بوو؟ زیانەکانی چی بوون تەقەکان؟ وەڵا زەرەری هیچ نەبوو حقیقەتەن، بەسیتر ئاسیارەکەمان. سیارەکەتان زەرەری زۆر بوو؟ جامەکان هەمووی پێش و پێش بەردەم و هەمووی. کێشتان لەگەڵ کەسان نییە؟ نەوەڵا، وەڵا حتا پرسیاریش بکەن لە مەنتەقە، وەڵا چییە کارە شەو ڕەشاش بەدەستی تەقە بکات و چێ چۆڵاییە.